سڵاوتان هەبێ و ئەو کاتتان باش بینەرانی تەلەڤیزیۆنی پەروەردەی هەولێر. من شێرزاد ستیقم، ئەڵقەیەکی تری بەرنامەی فێربوونتان پێشکەش دەکەم. بەڕێزانم بۆ ئەم ئەڵقەیە میوانداری زۆر بەڕێز مامۆستا ئازاد حەمە شارەزای پەروەردەیی و بەڕێوەبەری ئامادەیی ژیار دەکەین. مامۆستا گیان زۆر بەخێر بێی. سەلامەت و ڕێز و خۆشەویستیمان هەیە سەرچاوان. زۆر بەخێر بێی، خۆشحاڵین. سەلامەت و سەرچاوان. مامۆستا سەرەتا و دەستپێکی وەرزی تازەی خوێندنە. دیارە ئێمە دەمانەوێت لەو بەرنمەیە باس لە ئەرکی بەڕێوەبەر بکەین لە پێشوازی ساڵی خوێندندا. لە دەستپێکی خوێندندا پێش هاتنەوەی وەرزی خوێندنیش لە ناو پشوودا بە بەردەوامی بەڕێوەبەر و یاریدەدەرەکان لە ئامادەکاریدان بۆ ساڵی نوێی خوێندن. ئێستا ئێمە چەند ڕۆژێکمان ماوە بۆ دەستپێکی خوێندن. ئەرکی بەڕێوەبەر لە ئامادەکردن و ئامادەکاری بۆ وەرزی نوێی خوێندن ئەرکە هەنووکەیەکانی چی دەبێت؟ زۆر سوپاس دەستەکانتان خۆشبی. سەرەتا پیرۆزبایی ساڵی نوێی خوێندن لە گشت قوتابیە بەڕێزەکان دەکەم. ئینشاڵڵا ساڵی 2023-24 ساڵێکی پڕ لە بەهای جوان، ساڵێکی پڕ لە کارامەییەکانی ژیان، ساڵێکی پڕ لە زانست و مەعریفەت بەڕێ دەکەین ئینشاڵڵا. بە خۆتان دەزانن یعنی پرۆسەی پەروەردە پرۆسێکی ئێجگار گرنگ و بەهادارە و هەروەها هەموو شارەزایان کە باس لە پەروەردە دەکەن پەروەردە بە شادەماری ژیان ناودەبەن، چونکە بەردی بناغەی سەرکەوتنی هەر کۆمەڵگەیەک، هەر دامەزراوەیەک، تەنانەت هەر قوتابخانەیەک بەندە بە پرۆسەی سەرکەوتنی پەروەردە و فێرکردن. بۆیە ئەگەر هەر دامەزراوەیەک یان هەر قوتابخانەیەک بیەوێ هەنگاوی باش بباتە پێشەوە، سەرکەوتنی باش لە قوتابخانەکەی ببێتە پێشەوە، پێویستە لە پرۆسەی پەروەردە و فێرکردنەوە بە شێوازێکی زۆر جوان، میکانیزمێکی زۆر چاک جێبەجێ بکا. دەستخۆشی لە بەڕێزت دەکەم کەوا لە دەستپێکی ساڵی نوێی خوێندن ئەرک و بەرپرسیارەتی بەڕێوەبەری قوتابخانە و یاریدەدەرەکانی و تەنانەت مامۆستا بەڕێزەکانیش کە دەگرتەوە لەوەی کەوا چۆن بتوانن پێشوازی لە ساڵێکی نوێی خوێندن بکەن بۆ ئەوەی ئەو پرۆسە جوانەی کە پێی دەرێن پرۆسەی پەروەردە و فێرکردن و کە پێشکەوتنی هەر گەلێک، پێشکەوتنی کۆمەڵگایەک، پێشکەوتنی قوتابخانە یان هەر موئەسەسە و دامەزراوەیەک بەندە بە بەڕێوەچوونی و هەروەها سەرکەوتنی ئەو پرۆسە جوانە کە پرۆسەی پەروەردە و فێرکردنە. لۆیە پێویستە بەڕێوەبەر لە دەستپێکی ساڵی نوێی خوێندن پێویستە پلان و ستراتیژیەتێکی تۆکمە و مونەزەم و مورەتەبی هەبی بۆ چە بۆ بەرەوپێشچوونی قوتابخانەکەی. ئەو پلان و ستراتیژیە گرنگە وەکو لە سیستەمی خوێندنی پەروەردەش هەیە کەوا بەڕێوەبەر پێویستە مانگێک پێش دەستپێکی ساڵی نوێی خوێندن، پێش دەستپێکردنی دەستبەکاربوونی مامۆستایانی بەڕێز و یاریدەدەرانی پێویستە ئەو پلان و ستراتیژیەتە دابڕێژتەوە بۆ ئەوەی بتوانی ئیش لەسەر خاڵە نەرێنیەکانی ساڵی ڕابردوو بکاتن و بە شێواز و میکانیزمێکی بەرچاو بۆ ئەوەی بتوانی ئەو خاڵە نەرێنیانەی لە ساڵی ڕابردووی هەبوو باێتە پێشچاوی خۆی و بتوانی بەرنامەکی باشتر لە بۆ ساڵی نوێی خوێندنی ئایندە ئەوە بکا بۆ ئەوەی ئەو پرۆسە گشتگیریەی کە لە سەرەتا باسم کرد لە سەرکەوتنی پرۆسەی پەروەردە و فێرکردن ئامانجی خۆی باشتر بپێچێتن و خاڵی سەرکەوتنی زۆر باش بتوانی بپێچێ. بۆیە گرنگە بەڕێوەبەر هەر لە دەستپێکی ساڵی نوێی خوێندن پاش دانانی پلان، پلانی قوتابخانە لەگەر یاریدەدەرەکانی کۆبێتەوە، لەگەر ڕێنمایی کاری دەرونیەکان کۆبێتەوە، ڕێنمایی کاری هەروەها پاشان کۆبوونەوە لەگەر مامۆستا بەڕێزەکان بکە بۆ ئەوەی بتانی ژینگەیەکی پەروەردەیی تەندروست بۆ قوتابخانەکەی فەراهەم بکە، ئەو ژینگە تەندروستە کەوا قوتابی لەگەڵ دەستپێکی ڕۆژی یەکەمی خوێندن هەست بە ئاسوودەیی و ئارامییەکی زۆر زۆر باش بکا. ئەگەر تەمەشا بکەین سەیر بکەین کە هەر هەموومان کە باس لە پرۆسەی پەروەردە و فێرکردن و پاشان ژینگەکی تەندروست بکەین هەر هەموومان دەیگەڕێنینەوە سەر لایەنی پەروەردەیی. پەروەردە کێ دەست پێ دەکا؟ لە ناو ناوەندەکانی خوێندن دەست پێ دەکا. ناوەندەکانی خوێندن کێ لێی بەرپرسە؟ بەڕێوەبەر بەرپرسە. لۆیە قسەکی جوان هەیە دەرێ لە پشت هەر گەلێکی سەرکەوتوو پەروەردەکی سەرکەوتوو هەیە، لە پشت هەر پەروەردەکی سەرکەوتوو کۆمەڵە قوتابخانەکی سەرکەوتوو هەیە، چونکە پەروەردەی سەرکەوتوو قوتابخانەی سەرکەوتوو لە پشتێتی، لە پشت هەر قوتابخانەکی سەرکەوتوو کۆمەڵە مامۆستا و یاریدەدەر و بەڕێوەبەرێکی سەرکەوتوو هەیە کە ئەدای ئیشەکان دەکەن، بۆیە گرنگە بەڕێوەبەر ئەو پلان و ستراتیژیە جوانەی کە دابنێ لەگەڵ مامۆستایان بتوانن لەگەڵ دەست پێکی ڕۆژی یەکەمی سەرەتای ساڵی خوێندن قوتابی لەبەرئەوەی هەست بە نائارامی بکا هەست بە دڵتوندی بکا هەست بە حالەتێکی ئەوە بکا کە لەوەی کەوا ڕابکا لە خوێندن لە ڕۆژی دەست پێکی خوێندن هەست بە ئاسوودەی و ئارامی بکا لەوەی کەوا لەو پلانانەی کەوا بەڕێوەبەر و ستافی مامۆستایان و ئیداری دایدەنێن لەوەی کەوا ژینگەیەکی. زۆر جوانی تەندروستی پاک و تەمیز لە بۆ قوتابخانەکەی فەراهەم بکەن کە قوتابی هاتە قوتابخانە هەست بە ئارامیەکی بکە قوتابی بە پێشوازێکی زۆر جوان بە ڕازاندنەوەی دەبدەبە و بە ڕازاندنەوەی ئەو ژینگە جوانە ملەوەنەی کەوا لە ناو قوتابخانە هەیە کتابەکانی دواندرانێ بەڕاستی کارەساتێکی زۆر گەورەیە منداڵێک کەوا سێ مانگ چار مانگ دابڕایە لە خوێندن کە ئێستاکە بە حەز و خولیایەکی زۆر چاوەڕێی دەسپێکی ساڵی نوێی خیندن دەکاتن لەوەی کراوە جانتای کڕیە جل و بەرگی ئیلتیزاماتی دەیەوێ لە نزیکەوە بێ هەست بە ئاسوودەییەکی زۆر باش بکات کە دەبینی سەردانی قوتابخانەی دەکا و دێتەوە ماڵێ نە مامۆستایەک سەیری کردیە نە کەسێک تەمەشای کردیە نە بەڕێوەبەر نە خڕبوونەوەکی نە کۆبوونەوەک نە نە ئامادەکاری ڕێنماییەک تەنانەت قوتابیەک بە هەناسەساردیەک داخیلی ناو قوتابخانەکەی دەبی بە هەمان شێوە خۆشترین شتی ئەوەیە کە دەچۆ ماڵێ هەست بەوەی دەکات داک و بابی لێ دەپرسن ئەوڕۆ کەشی قوتابخانە و ژینگەکەی چۆن بوو هەست بە ئاسوودەی ناخۆشیی زۆر دەکات دەرێ وەڵایی نە کە نە کۆبوونەوەمان نەبوو نە مامۆستایەک هات نە کەسەک هەستی بەوە کرێ لۆیە گرنگە بەڕێوەبەر بتوانی لە ڕۆژی یەکەمی دەستپێکی ساڵی نوێی خوێندن لە بەرامبەر ئەوەی کە ژینگەکی زۆر جوانی تەندروست دەڕەخسێنی لە جوانکاری ژینگەکەی قوتابخانە بتوانن لە پێشوازیەکی زۆر جوانی قوتابیەکان بن کەوا ڕاوەستان بە سڵاوکردن لە قوتابیە خۆشەویستەکان بە باوەشکردن لە قوتابیە ئەوەکان کە قوتابی سەیری مامۆستاکان دەکا هەست بکەن ئامانج و هیوا و دواڕۆژێکی گەشبینی خۆیان لە چاوی مامۆستایەکانەوە ببیننەوە کەوا مامۆستایەکانیش ئەو ئیحساسە خۆشەویستیان هەبی لەوەی کەوا ئەو منداڵە کە ئەوڕۆکە سەردانی قوتابخانەی دەکات لە دەستپێکی ساڵی نوێی خیندن ببینی ئامانجی ساڵێکی خیندنی بەندە بەو چەند ڕۆژەی کەوا دێتن بە گرنگە بە چاکەرەکردنی ئەو هیوا و ئاوات و ئومێدە لە ناو ناخیدا بڕوێنین بۆ ئەوەی قوتابی بتوانی ئیدامەی ئەو هیوا و ئاوات و ئامانج و گەشبینیە بەردەوام بی بۆ سەنەی دیراسی کاملی خوێندنی ئەو قوتابیە خۆشەویستە. مامۆستا لە ناو پشووشدا ڕۆژانی هەفتە یەکشەمە و چوارشەمە بەڕێوبەر و یاریدەدەر ئامادەییان هەیە لە قوتابخانەکاندا بۆ ڕۆژانی یەکشەمە چوارشەمە چ کارێک دەکرێت لەو ڕۆژانی یەکشەمە چوارشەمە؟ تەبعەن وەکو سیستەمی پەروەردە ڕۆژانی یەکشەم و چارشەم بۆ ڕایی کردنی مامەڵەکانی قوتابیان و هەروەها هەموو ئەو لە گواستنەوە وەرگتن و گواستنەوە وەرگتون وەرگتنی قوتابیان بە بەردەوامی هەیە بۆواستنەوەکەشی بە هەمان شێوە پاشان بەڕێوبەر وەکو لە سەرەتا باسم کرد پێویستە پلان دابنێت لە پلانەکانی چییە پلانەکانی جگە لەوەی ئامادەکاری لە بۆ ساڵی نوێی خیندن دەکات لە زمنی ئامادەکاریەکەی ئەمن بەس باسم لەوەی کردکەوە چۆن بتوانین ژینگەکی گەشبینی زۆر جوان ئەوە باس بکەین بەڵام لە ڕۆژانی یەکشەم و چارشەم جگە لەوەی کەوا قوتابی وەردەگیرێ و قوتابی نەقل دەکرێ و دایک و باوکی قوتابی سەردان دەکا چونکە ئەمە شتێکمان هەیە لە پرۆسەی پەروەردە و فێرکردن دوو دامەزراوەمان هەیە قوتابخانە و هەروەها خێزان وەکو دوو دامەزراوەی پەروەردەیی و فێرکاری هەردووکیان ڕۆڵ و کاریگەریی ڕاستەوخۆیان هەیە لە پێگەیاندنی تاکی ئەو قوتابیە بەڕێزە. ڕۆژانی یەکشەم و چارشەم ئەو ڕۆژانەیە کەوا دایکان و باوکان سەردان دەکەن، سەردانی چ دەکەن؟ وەرگرتنی منداڵەکانیان، نەقڵکردنی منداڵەکانیان لە بۆ ئەو قۆناغەی کە دەگواستەوە لە پۆلی شەشی سەرەتایی یان لە بازنەی یەکەم لە بۆ بازنەی دووەم یان لە قۆناغی نۆی بنەڕەتی کە تاقیکردنەوەکانی نیشتیمانی کردیە لە بۆ قۆناغی دەی ئامادەیی. ئەوانە هەموو پێویستی بە چاوپێکەوتن هەیە ڕاستەوخۆ لەگەر یاریدەدەران لەگەر بەڕێوەبەر بۆ ئەوەی بتوانن لە نزیکەوە بەڕێوەبەر و یاریدەدەران ئامانجە پەروەردەییەکانی قوتابخانە بە دایکان و باوکان ڕابگەینن چونکە گرفتەکی گەورەمان هەیە لە پڕۆسەی پەروەردە و فێرکردن ئەویش پڕۆسەکە ئەوەیە زۆر جاران هەیە هەڵە تێگەیشتنێکی گەورە هەیە دایکان و باوکان نەزڕەکی سلبیان هەیە لەوەی کەوا پێیان وایە قوتابخانە پێویستە ڕۆڵی ڕاستەوخۆ ببینی لە پێگەیاندنی پرۆسەی پەروەردە و فێرکردنی منداڵەکانیان لۆیە گرنگە لەو ڕۆژانەی کەوا دایکان و باوکان کە دەرفەتەکی باشە سەردانی ئیدارەی قوتابخانەکان دەکەن بتوانن بەڕێوەبەر ئەو پلان و ستراتیژەتانەی قوتابخانە و ئامانجەکانی پرۆسەی پەروەردە و فێرکردن بە دایکان و باوکان ڕابگەینن لەوەی کەوا پرۆسەی پەروەردە و فێرکردن بریتی نییە لەوەی کەوا دایکان و باوکان منداڵەکانیان خۆشبوێ ژوورەکی تایبەتیان لەبۆ بکەن جلوبەرگەکی جوانیان لەبۆ بکڕن سیسەم و سەرینەکی جوانیان لەبۆ بکەن ئەگەر شەوان کە سەردانیان کردن سەرچەفەکەی لەسەر لاکەتیە پێیدا دەدات و ماچەکی تێ دەبکات چونکە ئەوانە پێی دەرێن لە پرۆسەی پەروەردە و فێرکردن پێی دەرێن کرداری گەورەکردن چونکە تو نان خوا نانت دایتێ خواردنت دایتێ جلوبەرگت لۆ کردێ ژووری تایبەت لەبۆ کردێ بەڵام پرۆسەکی گرنگترمان هەیە کە وەکو باسم کرد قوتابخانە خێزان هەردووکیان ڕۆڵی. کەمتریان نییە لەوەی کەوا چۆن ئەو تاکە بە شکلێکی جوان و باش و تەندروست. لۆیە گرنگە دایکان و باوکان بتوانن نەک ڕۆژانی یەکشەم و چارشەمان دەرگەی قوتابخانەکان بە بەردەوامی بکرێتەوە لە بۆ چێ؟ لە بۆ دایکان و باوکان بۆ ئەوەی لە نزیکەوە بتوانن سەرنج و پەیامەکان و دیدەکانی خۆیان لەسەر منداڵەکانیان ئاڕاستەی قوتابخانەی بکەن. جاری وا هەیە لە قوتابخانە بیستیتمان قوتابی کە هاتووە ماڵێ هەستی بە دڵتەنگی کردیە لە بەرامبەر دەرەجەکی نمرەکی کە وەری نەگرتیە قوتابیەک هاتە دەرێ یان هەست دەکا غەدری لێ کرایە هەر هەست و هەستەوە ئەو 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 ناخۆشیەی لە کن داک و بابی دەربڕیە بەڵام لە بەرامبەر مامۆستا و ئیدارەی قوتابخانەکەی ناتوانی دەرببڕی دایکان و باوکان ئەو دایکەوە باوکانەی کەوا ڕۆڵێکی کاریگەریان هەیە لە پرۆسەی پەروەردە و فێرکردن جاری وایە سەردانی ئیدارەی قوتابخانە دەکەن بەبێ ئاگاداری منداڵەکانیان. مامۆستا ببورە دواتر پرسیارێکم هەیە لەسەر ڕۆڵ و کاریگەری خێزان لە پرسینەوە و چاودێریکردنی منداڵەکەی لە قوتابخانە، بەڵام ئێستا دەمەوێت لە چوارچێوەی ئەو تەوەرەدا قسە لە ئەوەی بکەین ئەرکی بەڕێوەبەر لە پێشوازی ساڵی نوێی خوێندندا، یعنی بەڕێوەبەر چۆن بتوانێت هاوسەنگییەک دروست بکات لە نێوان دوو منداڵدا، منداڵێک لە خێزانێکی ئاست بەرز لە ڕووی داراییەوە کە دێتە قوتابخانە جلوبەرگ و پێداویستەکانی قوتابخانەی بە شێوازێکە کە هەست دەکەی منداڵی خێزانێکی باڵایە لە ڕووی دەرامەتەوە، بە پێچەوانەشەوە منداڵێکە بە جلێکی متەوازی ئاسایی دێتە قوتابخانە. زۆر جاران لە نێوان قوتابیاندا هەست بە شکانەوە و جۆرێک لە وا دەکرێت کە منداڵەکە هەست بکە ئەویان جیاوازە، زۆر جاران بیستومانە گوتیانە ئەو منداڵە منداڵی فرانیە یان منداڵی فران بەڕێوبەرە فران مامۆستایە. بەڕێوبەر چۆن وا بکە کە منداڵان هەمویان وا هەست بکەن بەشێکن لە قوتابخانەکە، وا هەست بکەن هەمویان خوێندکارن و قوتابین و هاتوون بۆ گوێگرتن. ئەو هاوسەنگی و ئەو یەک ئاست بینینەی بەڕێوەبەر چۆن وا لێ بکەین کە مامۆستایانیش بەو شێوازە تەماشا قوتابیەکان بکەن و قوتابیەکانیش وا هەست بکەن هەموویان لە یەک ئاستان. یەکێک لە ئامانجەکانی پەروەردە و سەرکەوتنی پرۆسەی پەروەردە و فێرکردن فەراهەمکردنی یەکسانییە، فەراهەمکردنی عەدالەت لە نێوان هەموو قوتابیەکان نەک تەنها قوتابی خێزان دەوڵەمەند و یان منداڵە بەرپرس و یان تەنانەت زۆر جاران جێمان لێ دەبی منداڵە مامۆستا. گرنگە بەڕێوەبەر بتوانی لە پەیامەکانی لە کاتی کۆبوونەوەی ڕاوەستانی بەرزکردنەوەی ئاڵای پیرۆزی کوردستان ئەو پەیامە جوانانە ئاڕاستەی قوتابیە بەڕێزەکان بکاتن و هەروەها لە کۆبوونەوەی دایکان و باوکانیش بتوانی بە کرداری و هەروەها بە گوفتار و کردار بتوانی ئەوەی بسەلمێنیتن و ئەو فەراهەمە یەکسانیە بڕەخسێنی لەوەی کەوا ژینگەی پرۆسەی پەروەردە و فێرکردن ژینگەکی گشتگیرە لە بۆ هەموو قوتابیان و لە بۆ هەموو خێزانەکان. لۆیە گرنگە بتوانی ئەو دیدە ئاڕاستەی هەموو قوتابیان بکرێتن کەوا قوتابی دەتوانی بە بەهرە جوانەکانی، بە ئامانجە جوانەکانی، بە خەونە جوانەکانی، ئەو خەونە جوانانەی کە هەیەتی بتوانی مستەقبەلێکی زۆر جوان لە بۆ خۆی دابین بکات. چونکە وەکو گوتراوە خەونی گەورە کەسی گەورە دروست دەکا. لۆیە قوتابی بەڕێوەبەر دەتوانی ئەو ئاڕاستەیە و ئەو مەفهومە و ئەو دیدانە ئاڕاستەی قوتابیان بکا، بەڵێ ئەتوو دەتوانی بە ئامانجی گەورە، بە خەونی گەورە بتوانی شتی زۆر جوان تەحەدا بکەی. وەکو گوتراوە قوتابی گەشبین، قوتابی بەتوانا لە تاریکیشدا دەتوانی ڕووناکی بە ژیان ببەخشیتن. لۆیە گرنگە بەوەی نییە کە منداڵە منداڵە مامۆستایە، بەوەی نییە کە منداڵە دکتۆرە، بەوەی نییە کە منداڵە بەرپرسە، بەوە نییە کە منداڵە فلانە. گرنگ ئەوەیە قوتابخانە، بەڕێوەبەر و مامۆستایان بتوانن دەرفەتەکی یەکسان، چونکە ئامانجی پەروەردە ئێوە دەرفەتەکی یەکسان بڕەخسێنی لە بۆ هەموو قوتابیان، دەرفەتی یەکسان کە ڕەخسا ئەو کاتی قوتابی بەهرەمەند دەتوانی هەموو ئەو توانا جوانانەی هەیە هەموو ئەو بەها مامۆستا ئەو چاودێری بەڕێوەبەرە دەتوانێت ئەو ڕۆڵە بگێڕێت لەوەی کە هەندێک جار بەڕاستی خۆشمان کە مامۆستاین زۆر جاران مامۆستاش هەیە لەوانەیە ئەو جیاوازیە دروست بکە بە تایبەتی هەندێک جار مامۆستا قوتابیەک دەبینێ ئاستی خوێندن و زیرەکی بەرزە لەوانەیە جیاواز بکات لە قوتابێشتر کە خۆی لە خۆیدا لە سیستەمی پەروەردە شتی وا نییە هەم قوتابیەکان یەکسانن گەیاندنی پەیامەکەش هەر بە یەکسانیە و وەرگرتنەکەی جیاواز دەبێ تۆ نابێت تەسەوڕ و بیرکردنەوە و هەڵسوکەوتن بەرامبەر قوتابیەکان بگۆڕێ ئەوە ڕۆڵی بەڕێوەبەرە لەوەی کە وا لە مامۆستایان بکا کە بە یەکسانی و بە عەدالەت چاو لە قوتابیان بکەن. ڕۆڵی سەرەکی بەڕێوەبەرە لەوەی کەوا. دەبی بەڕێوەبەر بەو ڕۆڵەی هەستی کەوا وەکو زۆربەی جاران جێمان لێ دەبی دەری پیشەی مامۆستایەتی پیشەکی پیرۆزە لە هەموو شوێنەکان مامۆستایەکانیش باس لەوەی دەکەن دەرێن مامۆستایەتی ئەمن مامۆستامە مامۆستا پیشەکی پیرۆزە ئەگەر مامۆستا نەبا فلان نەفەر دروست نەدەبوو فلان بەرپرس دروست نەدەبوو فلان دکتۆر دروست نەدەبوو مادەم پیشەی مامۆستایەتی پیرۆزە پیرۆزی مامۆستا ئیشی پیشەی مامۆستایەتی لەوەیدا چۆن بتوانی دەرفەتەکی یەکسان بڕەخسێنی لە بۆ هەموو قوتابیان لەوەی کەوا چۆن بتوانی بەهرە و کارامەییەکانی قوتابیە قوتابیان فەراهەم بکاتن و ئەو ئەو توانای ئەو قوتابیانە بڕەخسێنی نەک جیاوازی بکات چونکە پێش هەموو شتێک ئەو ویژدانەی کە لە ناو ناخی مامۆستایدا هەیە ئەگەر هاتوو بە جیاوازی قوتابی مامۆستا قوتابی بەرپرس قوتابی دەوڵەمەند قوتابی فلان ئەوەی بکە بەڕاستی ئەوە زوڵمێکی زۆر زۆر گەورەی کردیە ئەوە ئەو کەسەیە لە ئاستی بەرپرسیارەتی پیشەی مامۆستایەتیدا نییە نەیتوانیوە پیشەی پیرۆزی مامۆستا قودسیەتی پیشەی پیرۆزی مامۆستا بە شێوازێکی جوان و ئەکادیمی جێبەجێ بکە لۆیە زۆربەی جاران ئێمە لە ناو ناوەندەکانی خیندن لەوانەیە ئەگەر بێینەوە سەر ئەو بابەتەی مامۆستایان گلەیی لەوەی دەکەن مووچەمان، گرفتمان، یان جاری وایە لەلایەن ئیدارەی قوتابخانە کار لەسەر ئەوەی دەکەن بەڕێوەبەر جیاوازی دەکات لە نێوان مامۆستایەکان لە دابەشکردنی بەشەوانەکان، ئەگەر مامۆستایان بەڕێوەبەر بتوانی ئەو ڕۆڵ و کاریگەر و پیرۆزی ئیش پیشەی مامۆستا لە ناو ناخی مامۆستایان چەکەرە بکا ئەوە هیچ کاتەک مووچەی مامۆستا هیچ کاتێک جیاوازی نێوان بە دابەشکردنی بەشەوانەکان نابتە لەمپەر لەوەی کەوا مامۆستا سار ببتەوە لە پیشەکەی خۆی لەوەی کەوا کەمتەرخەمی بکا یان جیاوازی بکا لە نێوان قوتابیەکی منداڵە هەژار یان منداڵە بەرپرس یان منداڵە مامۆستا یان هەر جۆرێکی دیکەن چونکە هەموو ئەوانە ڕۆڵەی ئەو وڵاتەنە چونکە ئەگەر تەمەشا بکەینێ وڵاتانەی کەوا سیستەمی پەروەردەیان پێشکەوتووە مامۆستاکان بە قوتابیەکان دەرێن دەبی ئەتوو سەرکەوتووبی چونکە سەرکەوتنی تو واتە سەرکەوتنی یابان، سەرکەوتنی وڵاتەکەمان بەندە بە سەرکەوتنی تو. یانی هیچ کاتێک مامۆستایەکان درێخی لەوەی ناکەن بەڵکو زۆر حەریس و پێداگیریشن لەوەی کەوا پاڵنەرێکی بەهێز بن لە بۆ ئەو قوتابیەی کەوا پێویستە تو سەرکەوتوو بی چونکە سەرکەوتنی وڵاتەکەی مە بەندە بە تۆ. لۆیە مامۆستایانیش پێویستە بەدەر لەوەی کەوا هەر جۆرە نیزاعەک هەبی لە مابەینی مامۆستایان یان لە مابەینی کارگێڕی یان لە بەرین بەڕێوەبەر یان لەو گرفتەی کە هەیتی مادەم هاتە ناو ناوەندەکانی خوێندن پێویستە ئەو ژینگە یەکسانیەی کەوا پێویستە لە بۆ قوتابیان فەراهەم بکرێ پێویستە لە ئاستی پێویست و لە ئاستی ویژدانی مامۆستا و لە ئاستی پیرۆزی پیشەی مامۆستایەتیەکەی بی. مامۆستا یەک لە ستونە هەرە سەرەکیەکانی قوتابخانە ڕێکپێکی لە میلاکە بە تایبەتی میلاکی مامۆستایان. کە ئەوەش لە پێش دەستپێکی ساڵی خوێندن کێشە بۆ بەڕێوەبەر دروست دەکا، مامۆستا دەگوازرێتەوە یاخود ژمارەی قوتابی زیاد دەکا، پۆل زیاد دەکا، کە ئەوە وا دەکا زۆر جاران کارگێڕی قوتابخانە و بە تایبەتی بە تایبەتتر بەڕێوەبەر لە خەمی ئەوەدایە کە چۆن بتوانێت ئەو بۆشاییانە پڕ بکاتەوە لە کە لە میلاکی قوتابخانەکەی دروست دەبێت و کە سیستەمی خوێندنیش جارێکی تر گۆڕانی بەسەردا دێت لەوانەیە هەندێک بابەت و وانەی نوێ دێتەوە هەمیشە لە خەمی ئەوەدایە مامۆستایەک بدۆزێتەوە کە فراغەکان پڕکاتەوە. ئەو خەم خواردن و مشوور خواردنە دەبێت کەی دەست پێ بکات؟ دەبێت لەو کاتانە دەست پێ بکە کە لەناو پرۆسەی خوێندنداین یاخود لە هاوینەکەیدا یان لێی دەگەڕێین بۆ پەروەردە، بەڕێوەبەرایەتی پەروەردەکان دواتر مامۆستایەکان ئاڵوگۆڕ دەکەن و دەیانگوازنەوە. بە تەئکید گرنگە پێش دەستپێکردنی سەرەتای ساڵی نوێی خوێندن، بەڕێوەبەر لە خەمی ئەوەی دابی چونکە ئەرکی بەڕێوەبەرە کەوا بتوانی بەدواداچوون لە بۆ بەڕێوەبەرایەتیەکەی خۆی بکاتن کەوا بە زووترین کات لە خەمی میلاکی قوتابخانەکەی بی چونکە گرفتی نەخوێندنی هەر بابەتەکی ئاستی زانستی تەئسیر لەسەر ئاستی زانستی قوتابخانەکەی و قوتابیەکان دەکاتن بۆیە گرنگە بەڕێوەبەر بتوانی هەم لە پاش دەستپێک لەو فەترە زەمەنیەی کە لەبەردەستیاندا هەیە کەوا پشووی هاوینەیە بتوانی سەردانی بەڕێوەبەرایەتی پەروەردەکەی خۆی بکە بۆ ئەوەی بتوانی ئەو میلاکەی جێبەجێ بکە. خاڵی بەشی دووەمیش لە دابەشکردنی بەشەوانەکان گرنگە جاری وا هەیە بەڕێوەبەر بتوانی وەستایی و کابانیەکی زۆر بکاتن لەوەی کەوا بتوانی چۆن یەکسان بی لە بەرامبەر ئەو ژینگەی کە دەڕەخسێنی لە بۆ قوتابیان بە هەمان شێوە ژینگەکی زۆر جوانی یەکسانیش. بڕەخسێنین لە بۆ مامۆستایان بۆ ئەوەی مامۆستاش وەکو کەسایەتیەکی ڕۆڵی کاریگەر لە پێگەیاندنی نەوەکان و قوتابیە بەڕێزەکانمان گرنگە هەست بە ئاسوودەیەکی باش بکەن لەوەی کەوا چۆن مامۆستا بەڕێوەبەری سەرکەوتوو دەتوانی ئەو ئیحساسە خۆشەویستیە ئەو ڕێز و خۆشەویستیە لە بۆ مامۆستایانی بەڕێز دابنێت لەوەی کەوا مامۆستا ناکرێ مامۆستایەک بە پێنج بە شەوانە دابنیشی مامۆستایەکی بە 25 بە شەوانە دابنیشی ناکرێ مامۆستایەک بە بیانووی ئەوەی ئیشی ئیداری دەکا یان یارمەتی ئیدارەی دەدا یان هەر جۆرێک لە ئیشەکان کەوا ئیدارە لە بۆی ئەو دەبینتەوە چونکە زۆربەی جاران دەبێتە هۆی ساردبوونەوە گرنگە بەڕێوەبەر بتانی بەو پەڕی حەکیم و داناییانەوە بتانی مامەڵە و جەوێکی یەکسان لە بۆ مامۆستا بەڕێزەکان دروست بکاتن و ئەو ڕێز و خۆشەویستی کە پێویستە لە پرۆسەی پەروەردە و فێرکردن بەڕێوەبەر بتانی لە بۆ مامۆستایان ئەوە بکە بۆ ئەوەی مامۆستایان هەستیان بە ئارامی کرد تەئکید بە لە پرۆسە ڕەنگدانەوەکی زۆر جوان لەسەر مستەوای قوتابیەکان ڕەنگ دەداتەوە چونکە ژینگەی قوتابخانە زۆربەی جاران دەرێن ئەو قوتاب قوتابخانە زۆر باشە ئەو قوتابخانە باشە خۆ باشی قوتابخانەکان لەوەی ڕەنگ ناداتەوە لەوەی کەوا بینایەکانیان جوانە زۆر جاران هەیە گەر لە باوکی قوتابیەکی پرسی برێ چۆن ئەو قوتابخانەیە پێناسە کرد لە بۆ دەکاتن بەڵام پێناسەکەی لە چارچێوەی سەوزایی و بینایی جوانی قوتابخانەکەی نییە ئەگەر منداڵەکەی لە ئەنجامی ساڵەکی وەرزەکی خیندن کە هەست دەکەی کۆمەڵێک گۆڕانکاری لە کەسایەتی دروست بووە ئەو کۆمەڵە گۆڕانکاریە چۆن دروست بوو ئەو کۆمەڵە گۆڕانکاریە لە ئەنجامی پەیامە پەروەردەییەکانی بەڕێوەبەر و یاریدەدەر و مامۆستا بەڕێزەکانە. جا مامۆستا ببورە هەر پرسیارێکم لەسەرەوە هەبوو چی بەهرەی قوتابی گەشە پێ دەدات؟ ئەو ژینگەیە کە قوتابیەکە تێیدا پەروەردە بووە یاخود ئاسی هۆشیاری خێزانەکەیە یاخود ئەو شوێنەیە کە تێیدا دەخوێنێ بە نمونە زۆر جار دەوترێت کە لە قوتابخانەیەکی ناحکومیدا منداڵ ئاسوودەترە ئارامترە ژمارە قوتابەکانی کەمترەوە بۆ شێوازێک بیدرێت بەڵام کە دوجاریش دەگەڕێینەوە لە کۆتایی ساڵی خوێندن و دەرکەوتنی نمرەکان و ئەنجامی تاقیکردنەوەکان دەبینین قوتابخانە حکومییەکان هێشتا هەر لە پێشەوەن. حەز دەکەم ئەوەت پێ برێم ئەوە تێگەیشتنەکی ناڕێک هەیە لە دەزگا ڕاگەیاندنەکانیش لەسەر بابەتی ئەوەی کەوا بەهرە و توانای قوتابیان لە قوتابخانەکی حکومی یان ناحکومی جارێ حەز دەکەم ئەو زانیارە بدەمە بەڕێزت بە پێی داتای وەزارەتی پەروەردە قوتابخانە حکومییەکان لە بەرامبەر قوتابخانە ناحکومییەکان ناحکومییەکان ڕێژەی 5%، هەتا ساڵانی ڕابردوو وجودی هەبووە یانی 5% و 6 نسبەی 5% و 6 هەتا 7 یش بەرامبەر بە 93% 92% یان سێی قوتابخانە حکومییەکان قەت بەراورد ناکرێ لە بەرامبەر بەهرە و توانایان ئەمە قەت دژایەتی دایمەن دژایەتی بابەتی کەرتی گشتی ناکەین هیچ هیچ چونکە هەر لە پرۆسەی پەروەردە و فێرکردن کە لە سەرەتا باسم کرد گرنگیەکی هەیە هەموومان پێکەوەینە چ حکومی چ ناحکومی بەڵام ناحکومی کە دێ ئەو ژینگەی دەڕەخسێنی جارێ ئەمە با باسی ئەوەی نەکەین یانی سەرکەوتنی بەهرەی توانای قوتابی ئەو مەفهومێکی زۆر زۆر غەڵەتە وا بەستە بکەین بەس بە نمرە هینانی قوتابیان و لە دەزگا ڕاگەیاندنەکان بڵاو بکەیەوە ئەگەر قوتابی قوتابخانەک یەکەمی ئەو قوتا لەسەر ئاستی هەرێمی هەبوو دووەمی هەبوو ئەو قوتابیخانەکی سەرکەوتو ئەگەنا ئەوکەیت کە سەرکەوتو نییە ینی گرنگە قوتابخانە هەیە ئاستی یەکەم و دووەم و سێیەمی هەیە بەڵام تەمەشای نسبەی نەجاحی کە بزانە لە چ ئاستەکیدا هەیە تەمەشای ئاستی پەروەردەیی ئەو قوتابخانەی کە بزانە لە چ ئاستەکی هەیە لۆیە سەرپەرشتیارە بەڕێزەکان دەتوانن هەڵسەنگاندنی باشی ئەکادیمی و پەروەردەیی لە بۆ قوتابخانەکە بکەن بزانن ئەو قوتابخانە لە چ ئاستەکیدا هەیە ئەم بەش بە حاڵی خۆم وەکو قوتابخانەی خۆمان ئەگەر ڕێژەی نسبەی نەجاحم وەربگری ئێستاکە لەوانەیە یەکەم و دووەم و سێیەمم نەبی بەس چارەمی هەرێم هەیە بە یەک ئیختیاراتی نەیتوانیە لەسەر ئاستی شارەکەی خۆمان مەسەلەن سێیەمی هەرێم بی بەڵام 120 قوتابیم 90 بەسەرەیە تەحەدا دەکەم لە هەموو سنووری پارێزگای هەولێر و دەوروبەر و تەنانەت هەموو هەرێمی کوردستان هیچ ئامادەیەکی نابینیەوە ئەو ژمارە زۆرە ئەو نسبەت زۆرە ئەو دەرەجەی بین بە تایبەتی لەوە ئەو ساڵەکەی خوێندن لۆێ ئەوجا تەرکیزیش لەسەر ئەو بابەتەی ناکەم برێم بیکەینە دەرەجە یانی یان دەرەجەی ئیبراز کەین ئەو پرسیارت کرد لۆیە وەڵامی ئەو بابەتەم دایەوە گرنگ ئەوەیە ئەمە بتوانین چەند کەسی سەرکەوتوومان هەیە چەند کەس توانیتمان لە ئەنجامی پرۆسەی پەروەردەکردن کەسایەتی لە بۆ دروست کردی لە بۆ کە پێشکەشی کۆمەڵگەی بکەین. لە سەر ئەو قسەی جەنابت یعنی کە دەڵێی باس ئەوە دەکەی کە ئێمە نابێت زۆر بایەخ بایەخی تەواو بەوەی بدەین کە قوتابیەکە نمرەی چەندێنێ چۆن کەسایەتەکەی دروست دەبێ چۆن بە نمرێکی بەرزەوە ئامادەیە. دواجار ئەو قۆناغەی کە نمرەکەی پێ دێ ئەویش بەڕێ بکات و دواجار بێتە دکتۆرێکی سەرکەوتوو، موهەندسێکی سەرکەوتوو، مامۆستایەکی لێهاتوو، کەسێکی شایستە بە کۆمەڵگا کە هەم نمرێکی بەرز و هەم کەسایەتێکی سەرکەوتووی هەیە. جارێ سەبارەت بە نمرەی ئەگەر ئەو هەڵە تێگەیشتنە نەبی باسم لەوەی کرد نمرە ئەساسە نمرە گرنگە چونکە قوتابیان کە لە پرۆسەی پەروەردە و فێرکردن ئیش لەسەر ئاستی مستەوای قوتابیان دەکرێت پێویستە قوتابیان بەگوێرەی ئەو ئامانج و هیوا و ئاواتەی کە هەیتی کار لەسەر ئەو توانای خۆی خۆی بکاتن لەوەی کەوا نمرەکی باش بەدەست بینی کە ئەوە پێوەرە کە لە وەزارەتی پەروەردە لە بۆ هەر قوتابخانەیەکی کە دەکرێت لە ئاستی زانستی لەسەر چ شێوازەکیە کە ئەوە شتێکی حەتمیە و پێویستە کاری لەسەر بکرێت بەڵام ئەوەی کە گرنگترە کاری لەسەر بکرێ ئەوەیە پرۆسەی پەروەردەیە وەزارەتی پەروەردە و فێرکردن لە پەروەردە و فێرکردن چۆن دەتوانین پەروەردە گشتگیر بکەین پەروەردە ئایا بریتە لەوەی کەەوە قوتابی کەسایەتی لە بۆ دروستبی قوتابیەکی چۆن تەندروست دروست دەکەی قوتابی تەندروستیە قوتابیەک کەوا تەحەدا دەکا قوتابی سەرکەوتوو چیە قوتابی ناسەرکەوتوومان چیە لە بۆ نمونە ئەگەر ئەمە قوتابیەکی سەرکەوتوو تەندروستمان دروست کرد ئەو قوتابیە سەرکەوتووە لە ئاستێکی زۆر بەرز خەونەکانی هیوا و ئاوات و ئامانجی هیچ شتێک نایڕوخێنی تەحەدای هەموو دەوروبەری خۆی دەکا بەڵام قوتابی ناتەندروست لە بەرامبەر گچکەترین گرفتی دەڕوخێ دەرێ کاکە لۆ سەرکەوتوو نەبووی؟ دەرێ وەڵایی لەبەرئەوەی مەکتەبەکەم باش نەبوو، لەبەرئەوەی مامۆستا فلان قسەی پێ گۆتم، لەبەرئەوەی شوعبەیان لۆ نەگۆڕیم، لەبەرئەوەی لە ماڵێ گرفتمان هەبوو، لەبەرئەوەی ماڵێ قەرەبارغمان هەبوو، ما لەبەرئەوەی ها ئەسباب زۆر دێنیتەوە کێ مامۆستا ئەو کەسایەتیە دروست دەکات و ئەو کەسایەتیە بە چ سەردەم و فلتەرێکدا دەڕوا؟ ئەوە قوتابخانە، خێزان کە هەردووکیان ڕۆڵ و کاریگەری ڕاستەوخۆی هەیە لە تەکوینی کەسایەتی ئەو قوتابیە. ئەو خێزانە چۆن دەتوانی قوتابیەکی تەندروستی خاوەن قیەم و زەمەنەکەی پەروەردە. چەندە؟ لە کوێوە دەست پێ دەکات؟ لە بنەڕەتیەوەیە لە باخچەی لە ساوایانەوە؟ هەموو قۆناغەکان دەست پێ دەکا. پرۆسەی پەروەردە و فێرکردن کە سەرەتای دەستپێکی لە باخچەی ساوایانەوە دەست پێ دەکا، بەڵام هەموو قۆناغەکان گرنگە لە بۆ بەهرەی قوتابی. قوتابی جاری وایە دێتە قۆناغی ئامادەیی ئەوجا ئەو خولیا و ئەو حەزەی دەدۆستەوە لەوەی کەوا چۆن بتوانی دەست پێ بکا. کەواتە لە کوێ دەتوانی چاکسازیەکە دەست پێ بکەین؟ زۆر جار قوتابی بە شێوازێکی نا تەندروست کەسایەتی دروست بووە، لە کوێ دەتوانی چاکسازیەکە ئاسانتر کاری تێدا بکەین؟ حەتمەن چەند قۆناغی سەرەتایی تر بی لە قۆناغی بنەڕەتی لە قۆناغی ئەوە ئەوە ترە چەند دەستە قۆناغەکانی دیکە کەسی لار. لە ئامادەیی دەتوانین قوتابیەک بێینەوە سەر ئەو ڕێچکە ڕاستەی کە پێویستە؟ حەتمەن قوتابی لە هەموو قۆناغەکان دەتوانی، بەڵام لە قۆناغی ئامادەییش کە قوتابی دێتە قۆناغەکی تەمەنێکی باش لە ڕووی ئاستی جەستەی کە ژینگەکەی وایە کەوا هەندە گۆڕانکاری لە جسمی دروست دەبی لە عەقلی دروست دەبی بە هەمان شێوە لە شێوازی بیرکردنەوەی دروست دەبی لە کەسایەتی دروست دەبی دەکرێ وەکو مامۆستایانی بەڕێز لە ڕێگاکانی وانەوتنەوە و شێوازی وەرگرتنی زانست و زانیاریەکان چۆن مامەڵە کردن لەسەر کەسی هەرزەکار ئەو زانستە و زانیاریانەیان هەیە چۆن مامەڵەی لەگەر بکرێ دەکرێ کەسەکە زۆر باش قەرارێکی زۆر چاک بدا جاری وایە قوتابی هیچ ئیحساس و خۆشەویستی بەرامبەر بە خوێندن نەبووە بەڵام لە قۆناغی ئامادەیی یەک مامۆستا توانیتی لە یەک مەوقیف بە یەک وشە بە یەک دەربڕین لە ناو پۆلەکان و هاوپۆلەکانی دەربازی بکا کە ئەتوو کەسێکی سەرکەوتووی کەسێکی زیرەکی کەچی لەو ئاستەش نەبووە بەڵام ئەو کەسەیە ئەو ئیحساس و خۆشەویستیەی لۆ دروست بووە لەناو ناخی دڵ خۆیدا قەراری دایە نابی ئەمن سیقەی ئەو مامۆستایە بدوڕێنم نابی لە بەرامبەر ئەو مەوقیفەی کە مامۆستا لە بەرامبەر قوتابیەکانی من باسی کردیە ئەو کەسەمان دی تۆ لە ئاستێکی زۆر بەرزتر لۆیە هەموو قۆناغەکان ئینسان لە هەموو قۆناغەکانی خوێندن تەنانەت وەسەتی جامیعەش ئینسان موعەڕەزە لە بۆ گۆڕانکاری، گۆڕانکاری هەم باش هەم خراپ، بەڵام گرنگە مامۆستایان کە ئەرکە پیرۆز و بەرپرسیارەتیە گەورەکەیان لەسەر شانە و قوتابخانە و هەروەها خێزان بتوانن بەردەوام کەسی ئاڕاستەکاری زۆر باش بن لۆ لەبەر ئەوەی ئێستاکە بە خۆتان دەزانن کە لە لەگەڵ ئەوەی کەوا دەستپێکی ساڵی نوێی خوێندنە کە ئەرکی بەڕێوەبەر چیە بتوانی ئاڕاستەی مامۆستایەکان بکاتن و مەجموعە نخۆشی و نەخۆشی کوشندەی زۆر گەورەمان هەیە کە پێویستە ڕووبەڕووی ببنەوە ئەو نەخۆشی کوشندانە چیە تەکنەلۆژیایە یاری ئەلیکترۆنیەکانە نێرگەلە مادەی بێهۆشکەر. جا مامۆستا ئەوە دەتوانین بە پەیوەندی قوتابخانە بە خێزانەوە زۆر جار نەهێلین ئەو کێشانە بگەنە ئاستێک کە چارەسەرکردنیان زەحمەت دەبێت. لێرەدا ڕۆڵی بەڕێوەبەر چییە لەوەی کە قوتابخانەیەک کۆمەڵی قوتابی تێدایە کە دوای ئەوەی توێژەر و دوای ئەوەی مامۆسای پسپۆڕ و ئەوەی کە مامۆسایان زیاتر بەرکەوتیان لە قوتابی هەیە خەلەلەکان دەنیشان دەکەن، لێرەدا ڕۆڵی بەڕێوەبەر چی دەبێت لەوەی کە پەیوەندی بە خێزانەوە بکات، لەوەی کە ڕاستەوخۆ بۆ خۆی بێتە ناو کێشەی قوتابیەکەوە، لەوەی کە بتوانێت تەنسیقێک بکات لە بەینی بەڕێوەبەر و. خێزانەکە، بەڕێوبەر و منداڵەکە، بەڕێوبەر ڕۆڵی چی دەبێت، چۆن دەتوانێت ئەرکی خۆی جێبەجێ بکات؟ یەکێک لە نیشانەکانی قوتابخانەی سەرکەوتوو بریتییە لە موتابەعە، بەدواداچوون. بەدواداچوون، ئەتۆ لە ئەنجامی بەدواداچوونی مانگی یەکەم، مانگی دووەم سەیر دەکەی قوتابییەک ئاستی لاوازە لە نمرە، لە شێوازی مامەڵەکردنی گۆشەگیرە، ڕێنمایکار لە مامۆستای ڕابەر، مامۆستای بەڕێزی وانەکان ئاگاداری ئیدارەی قوتابخانەی دەکەنەوە لەوەی کەوا ئەو قوتابیە کێشە گرفتی هەیە لۆیە گرنگە ئاگاداری دایکان باوکان بکرێتەوە لەوەی کەوا نزیک سەردانی قوتابخانەی بکە بۆ ئەوەی بتوانین لە نزیکەوە هەست بکە ئەو قوتابیە چ کێشەکی هەیە قوتابیەکە ئایا ئاڵوودەی یاری ئەلیکترۆنیەکانە؟ ئایا قوتابیەکە ئاڵودەی تەکنەلۆژیایە ڕۆژانە بە بەردەوامی ئەو مۆبایلێک کە لە بەردەستیدا هەیە چ بەرنامجەکی ئیش پێ دەکە ئایا خەتی ئەنتەرنێت لە ماڵەکەیان free یە بە شێوازێکی لەوەی کەەوە چۆن مامەڵی لەگەر دەکا ئەوە دەکرێت لە نزیکەوە ڕێنماییکار یاریدەدەر مامۆستای ڕابەر بەڕێوەبەر ئاگداری دایک و باوکی بکاتەوە دایک و باوکی وەکو هەستکردن بە بەرپرسیارەتی ئاگداری قوتابخانەی بکاتەوە کە منداڵەکەم و کێشەیە چونکە جاری وایە هەتا سێ شەوێ منداڵەکەمان نانوی بەیانی دێتن لەسەر تەختە ڕەحلەکەی خۆی خەوی لێ دەکەوی ئاگای لە وانەکەی خۆی نییە ئەوانە لە نزیکەوە ئەگەر ئەو contact ە هەبیتن ئەو پەیوەندیە هەبی ئەو پەیوەندیە بەهێزە دایکان و باوکانیش هەست بە بەرپرسیارەتی گەورەی بکەن لەگەر قوتابخانە ئەوە دەتوانن لە نزیکەوە متابعە ئەو درزە نەکەوتە نێوانیان ئەو متابعەی بکەن لۆیە گرنگە لە ڕێی سمینار لە ڕێی بابەتی پێشکەشکراو لەلایەن بەڕێوەبەر لەلایەن یاریدەدەر لەلایەن ڕێنماییکار تەنانەت مامۆستای ڕابەر و هەروەها مامۆستای پسپۆر تەنانەت خودی قوتابی لە ناو قوتابیانیش قوتابی زۆر بەهرەمەند و بەتوانامان هەیە کە دەکرێ بیکەینە سەنتەر لە بۆ ئەوەی کەوا بابەتێکی زۆر جوان لەسەر ئاسەواری خراپی تەکنەلۆژیا و بەکارهینانی تەکنەلۆژیا و یاریە ئەلیکترۆنیەکان و مادەی هۆشبەر و هەموو ئەو شتە خراپانەی کەوا ئێستا بەربڵاون چۆن پێشکەش دەکرێتن یان قۆپیەکردن چۆن ئایا قۆپیەکردن چییە؟ زۆر جاران هەیە لەناو قوتابیان بڵاو دەبتەوە ئایا بەهەدەردانی تاقە چییە؟ قوتابیان با بەخۆیان پێشکەشی بکەن لەوەی کەوا بەخۆیان ببنە ڕقابەک و چاودێرێکی خۆیان و وە هەست بکەن کەوا لە کاتی هانا بردن لە بۆ تەکنەلۆژیایان غەشکردن لە وانەکانی خۆیان ئەو بەهەدەردانی تاقەی خۆیانە فێریان لە خۆیان کردێ پێش ئەوەی فێر لە مامۆستا و قوتابخانە و دایک و باوکی خۆیان بکەن لۆیە گرنگە هەموو ئەو سێکتەرانە بتوانن بە پلان و بەرنامەی هەفتانە و مانگانە کە لەلایەن بەڕێوەبەری قوتابخانە هەیە پێویستە ئاڕاستەی یاریدەدەر و ڕێنماییکار و ڕابەری پۆل و تەنانەت چاودێری پۆلەکانیش بکا بۆ ئەوەی بتوانی ئەو ژینگەیە ئاڕاستەکی پەروەردەی زۆر جوان لە زەمەنی ساڵ پێشکەش بە قوتابیان بکاتن و ڕەنگدانەوەکی زۆر باشی هەبی لۆ نموونە زۆر جاران لە ڤیدیۆیەکان دەبینین لە social media ی بڵاو دەکرێتەوە لەگەر دەستپێکی ساڵی نوێی خوێندن یان لە کاتی ساڵی نوێی خوێندن ڤیدیۆیەکی باوکیان پیشان دەداتن یان دایکیان پیشان دەداتن کە کار دەکەن کە دەبینیت حەمباڵی دەکاتن یان منداڵەکان هەموو هەست بە هەست بە ئازاری داک و بابیان دەکەن لەوە چەند معاناتێکیان هەیە ئەو پیشاندانی بابەتی ئەجا یاری ئەلکترۆنیەکان تەکنەلۆژیا مادەی وێهۆشکەر کە ئەوانە هەموو دەکرێنە ڤیدیۆ هەموو دەکرێنە بابەت پیشان دەدرێن ئەو کاتی بە عەمەلی تەئسیرێکی ڕاستەوخۆی لەسەر قوتابی دەبیتن لەوەی کەوا قوتابی کەسێکی وشیارە زۆر بە ئاسانی ئەوها بە ئاسانی هەڵناخەڵەتێ کەسی بەرامبەر کە هەڵی دەخەڵەتێنی تووشی ئەو بابەتەی دەکات لە ڕێی هاوڕێی لە ڕێی کەسێکی لە ڕێی پاسەکەی ناو سایەقی لە ڕێی هاوڕێیەکی مەنتیقەی یان هەر کەسێکی دیکە و هەروەها لە ڕێی کۆبوونەوەکانی دایکان و باوکان بەڕێوەبەر ڕۆڵێکی گەورەی هەیە کەوا بتوانی لە ئاستێکی بەرپرسیارەتی گەورەدابی بەوەی کەوا پەیامێکی پەروەردەیی زۆر جوان ئاگاداری دایکان و باوکان بکاتەوە لەوەی دایکان و باوکان هەست بەو بەرپرسیارەتە گەورەتەی بکەن کەوا ئەرکی بەڕێوەبردنی منداڵەکانیان تەنها پابەند نییە بە قوتابخانە و بەڕێوەبەر و مامۆستاکان و تەنها بریتیش نییە لە دەرسەکان و وانەکانیان و بەس تەقیمەکی هەڵسەنگاندنی دەرەجەکانیان وەربگرنەوە هەست بکەن منداڵەکانیان باشە. نەخێر هەندێک ئاکاری تەندروست هەیە کە پێویستە یان ناتەندروست هەیە کە تووشی منداڵەکان بووە پێویستە کاری جدی لەسەر بکرێت بۆ ئەوەی لە داهاتوودا بە ئاسانتر ڕاست بکرێتەوە و لە ئاسانتر ئاڕاستەی باشتر و چاکتری لەسەر بکرێت. مامۆستا ئازاد، مادام قسەمان هەر لەسەر ڕۆڵی بەڕێوەبەرە لە قوتابخانە، دوا پرسیارم پرسیاری ئەوە دەکەم، ئامادەبوون و حازری بەڕێوەبەر لە قوتابخانە بە تایبەتی لە دەست پێش دەستپێکی دەوام بە نمونە قوتابیان لەوانەیە ئەگەر قوتابیەکە زۆرەوە بێت 7:30 ئامادە دەبێت بەڵام ئەگە بەڕێوەبەر لە پێش هەموو قوتابیان و کارگوزاران لە قوتابخانەکە ئامادە بێ و دواتریش دوای هەمووان بچێتەوە لە هەموو پێداویستەکانی ناو قوتابخانە لە ئامادەیی هەبێ ئەوە ڕۆلی ئیجابی و باشتری نابێت لەوەی کە بەڕێوەبەری زۆر جاران وەکو هەندێک لە بەرپرسی دایرەکان بۆ کێشێکی قوتابخانە لەوانەیە ڕۆژێک قوتابخانە بەجێ دێڵێ. ڕاستە جێگری هەیە، بەڵام جێگر لەوانەیە هەم لەو ئاستەدا نەبێ، هەمیش ئەو سەلاحیەتەی نەبێ. کەواتە ڕۆڵی ناگرت. بێگومان ناگرت. کەواتە زۆر جار دەوترێ بیستومانە کە ئەو قوتابخانەیە زۆر جدیە، زۆر مەزبوتە. بۆ؟ لەبەرئەوەی بەڕێوبەرەکەی لە دەستپێکی دەوامەوە لەوێ ئامادەیی هەیە تا کۆتایی دەوام. تۆ قسەت چیە لەسەر ئەوە؟ بە تەئکید قسەکەی تو 100% تەواوە. بەڕێوبەر وەکو لە سەرەتا باسمان کرد کە ڕۆڵ و کاریگەری ڕاستەوخۆی پرۆسەی پەروەردە و فێرکردن یان گوتم لە پشت هەر دامەزراوەکی سەرکەوتوو بەڕێوبەرێکی سەرکەوتوو پاشان کۆمەڵە مامۆستایەکی سەرکەوتوو هەیە بەڵام بەڕێوبەرەکە شەخسی ڕەقەم یەکە لە موتابعە لە بەدواداچوون لە ژینگەی ڕەخساندنی ژینگەکەی هەر هەمووی لۆیە گرنگە بەڕێوبەر بتوانی لە پێش هەر هەموویان ئیسپات وجود و لە قوتابخانە هەبی بە بەردەوامیش تەنانەت لە بۆ کاری زۆر زەرور نەبی گرنگ نییە بەڕێوبەر بە هیچ شێوەکی قوتابخانەکەی بەجی بێلی چونکە پەیامە پەروەردەیی و بەدواداچوونەکان هەموو لە ئەستۆی بەڕێوبەرە و چۆن بتوانی مامەڵەکی تەندروست لەگەر ئەو بابەتەی دەکا باوەڕ کە داک و بابی قوتابی کە بەیانی منداڵەکەی دەینی لە پێش دەرکی قوتابخانەی دادەنێ کە هەست بکا هیچ کەسێک لەو قوتابخانەی نیە ئۆتۆماتیکیەن هەست بە فەڕاغەکی دەکا هەست بە بۆشاییەکی زۆر گەورە دەکا ئەو منداڵەم چ دەکا لەو قوتابخانەیە جاری وایە منداڵەکەی دانانێ بەڵام چەند گرنگە ئەگەر بەڕێوەبەر بەیانێکی زوو زوو ئامادە بوو لە بۆ مامۆستایانیش دەبتە سەرمەشق و سەرکردە لەوەی کەوا ئیسپات وجودی بە ئەی لەگەر مامۆستایەکان ئەگەر لە پێش دەرکەی قوتابخانە ڕاوەستان منداڵەکە کە دێ بە شێوازێکی پەروەردەی سەلامەکی دەکا بە خێراتنی بکەن چاو چاوی کەتە سەر چاوی قوتابیەکە، قوتابیەکە ئۆتۆماتیکیەن هەست بە ڕاحەتێکی دەروونی زۆر باش دەکاتن کە ئەوڕۆکە بەڕێوەبەری دیتێ داک و بابەکەی کە سەلامەکی لە بەڕێوەبەر و یاریدەدەرەکان دەکا ئەوە خۆی لە خۆیدا contact و پەیوەندیەکی ڕاستەوخۆیە بە قوتابخانەکە لۆیە گرنگە یانی بەڕێوەبەر یاریدەدەر ستافی مامۆستایان لێژنەی پێشوازی بە بەردەوام بەڕێوەبەر ئیشی ئەوەی نیە بستۆ ژۆرێ خەریکی ئیشە ئیداریەکانی بی بەڕێوەبەر پلان و ستراتیژی و کارەکانی زۆر لەوەی گەورەترن خۆی خەریکی بەس ئیشی تۆمار و ئیشی تەوقیع و ئیشە ڕسمیەکانی ئیداری بکا لۆیە زۆربەی جاران بەڕێوەبەری دەبینین بەڕێوەبەر ئەوەندەی لە خەمی ئەوەیدا بەس تەعامول لەگەر چ بکا تۆمارەکان بکە لە بەرۆی نەکەوە ئەوە ئیشی یاریدەدەری کارگێڕی ئیداریە بۆ ئەوەی کەوا چۆن بتوانی تۆمارەکان ڕێک بخا کاروبەری قوتابیانمان هەیە بە هەمان شێوە بەڵام بەڕێوەبەر ئەو کەسەیە کەوا قیادە و سەرکردەیە لەوەی کەوا موتابعە و چاودێری هەموو ئەو کارانەیە کارگێڕی کاروباری قوتابیان، ڕێنماییکار، مامۆستایانی بەڕێز، کتێبخانە، سمینارەکان، دایکان و باوکان، پێشوازی قوتابیان، ئەو ژینگە تەندروستەی کەوا قوتابی سەردانی قوتابخانە و پۆلەکان دەکاتن و شێوازی بەڕێوەچوونی شێوازی بەڕێوەچوونی پرۆسەی خوێندن چۆن دەکرێت قوتابی جاری وایە مامۆستا ئەگەر بەڕێوەبەر موتابعە و بەدواداچوونی نەبی لە بۆ مامۆستایان ئایەت مامۆستا بە چ گرفتەک و قۆناغێکی دا دەڕوا مامۆستا دەرسەکانی خۆی لە چ ئاستێکی دەرێتەوە کە برنگە پێویستە تەقییم و هەڵسەنگاندن ڕاستەوخۆی هەبی لەوەی کەوا چۆن ئەو مامۆستایە لەو ئاستە و یان تێبینی و سەرنجی خۆی لەسەر لەسەر مامۆستای ئاڕاستە بکە بۆ ئەوەی مامۆستایەکە ساڵ بە ساڵ بتوانی ئەزموونی زیاتر وەربگریتن ئەو تێبینی و ڕاسپاردانە و ڕەخنانەی کە ئاڕاستەی دەکرێ لەو ئەوەیە مامۆستا بەرەو پێشتر بچی لەبەرەوەی مامۆستا ئەو پیرۆزیە جوانەی کە هەیتی بتوانی ساڵانە ئەزموونی زیاتر بکا لەو قۆناغەی نەک لەسەر یەک ڕیتم لەسەر یەک شێواز لەسەر یەک ڕێگا ئەو دەرسانەی خۆی برێتەوە کەوا گرفتی لە بۆ دروست بی گرنگە لە بۆ دەستپێکی ساڵی نوێی خیندن بەڕاستی بەڕێوبەر بتوانی ئەو ڕۆڵە کاریگەرەی هەبی قوتابیان کە بێن لەگەڵ ڕۆژی یەکەم بەرەم مەراسیمێکی زۆر جوان پێشوازی لە قوتابیە خۆشەویستەکان بکەن و هەروەها کتاب و دابەشکردنیان ڕێکێخستنیان شێوازی هاتوچوونیان چونکە دایکان و باوکان ئەگەرچی مەشغولیش بن بەڵام لە کۆی گشتی ئەو منداڵە ئەمانەتی ئەو دەستە ئەمینەی دەدەن کە مامۆستایانی بەڕێزە لە ناو قوتابخانە مامۆستایانی بەڕێز پێویستە بەخۆ و بە ستافەکەی کە یەک تیمن لە ناو قوتابخانە لەگەر بەڕێوەبەر گرنگە لە ئاستی بەرپرسیارەتێکی زۆر گەورە پێشوازیەکی زۆر باش ڕۆژەکانی بەتایبەتی وەزارەتی پەروەردە دەستنیشانی کردیە 13 ی مانگ هەتا 17 ی مانگ بتوانن ڕێنمایی بکەن ڕێنمایی چۆن ئەو ڕێنماییەی کەوا قوتابی هەست بەوەی بکا لەگەر سەرەتای دەستپێکی ساڵی نوێی خیندن ڕوئیایەکی جوانی لەبۆ دروست بی خەونی جوانی لەبۆ دروست بی ئامانجی گەورەی زۆر لۆ دروست بی پاڵنەری بەهێزی لەبۆ دروست بی لەبۆ خیندن پاڵنەرێک پاشان موراجەعەکی زانست و زانیاریەکانی کۆن ئامادە بکرێ هەروەها بەڕێوبەر ئاڕاستەکی زۆر جوانی مامۆستایان بکا لەوەی کەوا دەرسەکان قورس نەکەن مامۆستا لە ڕۆژی یەکەم نەچیتن ئەمە مەنهەجمان پێ تەواو ناکرێ ئەمە مەنهەجمان پێ فلان ناکرێ دەبی لەگەر من بن ئەو ساڵەکە ئەگەنا ساقیتان دەکەم ئەگەنا فلانتان دەرەجەتان نادەمێ من ئەو ئۆتۆماتیکیەن قوتابی هەست بە چ دەکا. ترس و تۆقاندنێکی دەکات نەرێت چەند خۆشە مامۆستایان کە بەڕێوبەر ئاراستەی کردینە لەگەڵ دەستپێکی ساڵی نوێی خیندن بەڵێ قوتابیان ئێمە لەگەڵ بەڕێزتان ئەو ساڵەکە دەتوانین ساڵێکی پڕ لە زانست ساڵێکی پڕ لە مەعریفەت ساڵێکی پڕ لە بەهای جوان ساڵێکی پڕ لە کارامەییەکانی ژیان دەتوانین خەونی جوانمان هەبی ئاواتی گەورەمان هەبی بڕۆن تەمەشا کەن منداڵی بەهرەمەندمان هەیە توانات هەیە حەزت هەیە خولیات هەیە ئێمە لە قوتابخانە دەتوانین هەموو ئەو ژینگانە بسازێنین بۆ ئەوەی بتوانین بەهرەی تۆی قوتابی لە ئاستێکی بەرزتر ببینینەوە. قوتابی هەست بە ئاسوودەییەکی جوان دەکا بە موشارەکەکردنی دەستپێکی ساڵی نوێی خوێندن، بە ڕەئی وەرگرتنیان، بە موشارەکە پێکردنیان، چونکە ئەو سیستەمە ڕۆیشت تەنها مامۆستا سەنتەر بیتن و خەریکی دەرس و وانەکانی خۆی بیتن لە 40 دەقەی پۆلەکەی خۆی بەس بەس گوێگر بیتن لەوانەیە قوتابی ئەو ئینتیباهەی نەبێ، بەڵام چەند گرنگە قوتابی یەکەم ڕۆژی دەوامی لە زۆربەی ئەو مامۆستایانەی کە سەردانی کردیە بەشداری کردیە بەشداری هاوینی کردیە ئەو هاوینەی چت کرد خۆت ئامادە کرد ئێستا دەتەوێ چۆن خۆت ئامادە بکەی ئەوە قوتابی ئۆتۆماتیکیەن هەست بە ئاسوودەیەکی باش و پاشان خولیایەکی زۆر جوانی و هەروەها متمانەکی بەهێزی لە بۆ دروست دەبی چونکە گرنگترین شت لە بۆ دروستکردنی قوتابی لە هەموو قۆناغەکان بریتە لەو سیقە و متمانەیە کەوا لە بۆ قوتابی دروست دەبێت. مامۆستا گیان زۆر سپاست دەکەین. سەلامەت بی ڕێز و سپاس بۆ ئەوەی کە خۆشەویستیمان هەیە. لەو بەرنامەیە لەگەڵماندا بووی. سەلامەت بی ئەمەش ڕێز و خۆشەویستیمان هەیە داوای لێبوردن دەکەین ئەگەر لە کۆتاییش هەندێک بە پەلە ئەوەمان کرد بەڵام گرنگ ئەوەیە پەیامە پەروەردەییەکان بتوانین بگەینین ئینشاڵڵا لە دەستپێکی ساڵی نوێی خوێندن قوتابخانەکان بەڕێوەبەرە سەرکەوتووەکان مامۆستا خۆشەویستەکان دەتوانن بەو پەڕی هەستکردن بە بەرپرسیارێتی و پیرۆزی پیشەی مامۆستایەتی و هەروەها دایکان و باوکانیش ئەو حەز و خولیا و هیوا و ئاواتە جوانەی کە هەیتیان ئەویش ئەوەیە کە منداڵەکانیان لە داهاتوویەکی نزیکدا ببیننەوە بەو پەڕی متمانە و سیقە و کەسایەتێکی جوان کە خزمەت بە کۆمەڵگەی کوردی بکاتن ئەوە هەموو هیوا و ئاواتی مە ئینشاڵڵا دەتوانین لە کۆی گشتی پرۆسەی پەروەردە پرۆسەکی سەرکەوتوو دەبی دەتوانی ئامانجە سەرکەوتووەکانی خۆی بپێکیتن و دواتر کۆمەڵگەکی تەندروست تاکێکی کە تەندروست بوو بە تەئکید کۆمەڵگەکی تەندروست دروست دەبیتن و هیوای سەرکەوتنیش لەوە بەڕێزتان دەخوازم کەوا ئەو بابەتە جوانەتان لە سەرەتای پێش دەستپێکردنی ساڵی نوێی خوێندن وروژاند و ئینشاڵڵا دەبێتە هۆی سوودمەندی گشت لایەک. زۆر بەڕێز مامۆستا ئازاد حەمە شارەزای پەروەردەیی و بەڕێوەبەری ئامادەیی ژیاری ناحکومی دووبارە سوپاست دەکەین لە ستۆدیۆی تەلەڤیزیۆنی پەروەردەیی لەگەڵمان بوویت. سوپاس بۆ جەنابت. ڕێز و خۆشەویستیمان هەیە سەر سەر سەرچاوان. سوپاس بۆ ئێوەش بینەرانی تەلەڤیزیۆنی پەروەردەیی تا ئەڵقەیەکی تری بەرنامەی فێربوون و میوانێکی تر لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست بەیەک دەگەینەوە بەخواتان دەسپێرین خواتان لەگەڵ.